Sometimes you can see the video hat more like the video HG. What's the video told you as the video can eat? As I'm going to get Amro EP Kumbel, what did you say? Kumbel and Uyak, Yabar Zor, now you talk. I update his doors of Zahambuka. How can I update a cabinet sin? Update him as time you can get home. Partially update work a EP could do it in the measure of a ticket about Lombia. What about Pierce as back in the video car? Mr. Emoji, the Mutomi, lighting shop support, Maki, Hij Majali, Sanaka, Tower, Badalma, Affirm, supported Kingdom, the second Hoshbe, that's Hosh. Babasi update a cake was long a bit, Araba, Basi Deru update a cake, catchy, Bochina Bosch, the Gantos, the Lahore, and see you to as well. The man pays just making video care what Anazan طبعا بيرشون مش تخوت عن زان ايكونيك بيرشون ل ستور هاب وكا ايكونا كان ما شاء الله او انا الرسواب ويا كم جار ب 50 دولار بو اما ويلا جروب كان بدا زار فروش اما الرسمي ايكونا كي لو ناودر كي اسا اما لا ستور نماوا بلين بوتشي چونك بتما لما وي ايكونا هي تازا بينن ك تايبتا بو موبايل انا اما جلو در كي اسا الرسم كان تايبتا بو موبايل انا و اما شو رسمي ايكونا كي لما وي ان شاء الله هاد بستحوتي ما نقف زامية تستور و جماعة بيش و بيش خوش و زور سباسي كورد جروبي كورد فورتنايت كوميونيتي كم كزور يار ماتيان ناوم لم فيديوه و اتا زان يار كانم ليو ور گرتوا با باس يونا كين باس اشتا كتر كلهمو زخم ترا كهاتو لما هاتو بو يار يكا ويش باون سالا كما وي كي زور زور دمیگ بوله یاری که اینم و بالام نازم با جوری سپرایز یکی زور زور زخم بو شریکه با تمایی جنه بخوت انزان ایپی بشتک بینه تو دنگی پیا و وکو ایونتی درام گنه که اگر بید تن بیا دنگی پیا باز نازم اما زور زور سیر بو هر ابدیتا که تاو بو چو مهریو لپر او دنگه یا شویا ابدیتا که تاو بو چو مهریو لپر یکسا باون سر یکم دوزیو پیام سیرو با جوری بانی نازم باون سر چیو بخوی لو ناو درکه دای مرس مکن اما لهمو ضرور ترا و شتی که کش من بیر نچه با سری خواه رو کنی اها با اوشتان با بخیر مو یک دقیقه او اینا کان بلیون لوسی و کاکا بیستو حوتی ما کتا سی ما با پی زانی یاری کان دبل اکس پی ات بو یاری کان خود انزان اکس پی اوتا من با همو یاری کان تیاری سام اینجا لیفل شاست حوتم اکس پی هر نا رو بو بیستو حوتی ما آگا تان لی بی دبل اکس پی ات بو یاری کان تا سی ما اما زانی یاری کتر و یکی لزانی یاری کان تیری جبه که خود انزانن ایونتی یعنی با یاریکا با سیزنی نوی اونی نما یانز روژی ما با شریکه لیسا آمده کاریکا گیما دکی نوی با ایونتی سیزنی ده و اتا کتای سیزنی ده اویش چلفی چلی آبزم نوی زین ده سر سمکن لونه آده رکه اینجا با بین سر بابا تکی تر که باسی او سکینانه او یعنی حرکه و مرکه و اشتانه اقی کلم موید زور زور انتم عن ناتو هم دانه بدانه پیشان تام بم بلام او عام ها لونه آده رکه بخوی کم دایم آلم لونه آده رکه تلا دانیم اما همو حرکه و سکین و کام و گلایدر و همو شتکانه که لم موید یه تا شپو بوی کامتان حزلی بو بیکرم برای من او کچجل سورکه وی سری سر و چینکه نای رودی اشتیکی و توزه تلخه اول همو جوان تره من لوانه او پی باشه بیکرم ولشته لهموی سیرتر که لوتین سکرینه کن دانه بو رسمه کن دانه بو که زور زورم پی سیری بخوام راستی که اویش ام رسمه سالو ناو درکه وی او لوانه بلان میره سیری او رسمه لرچی ها بلا یعنی دیقت تان نه بی اگر سیری بازن سورکه کن بو تان این ما پیشو اگر سیری بازن سورکه کن ساعتك بين تنو ابزام زور بتاع فلاكرتوني بين تن تامين وا ساعتك اللي دسا قوه خارقه او قوه كاني بينك نازم ام ساعتي بين تن لو يشكا بجدي او منيج لا لو جروبا ود دار ممكن براسي شكي زور زور بيام سير بو يعني قتاري ومنا كرسي نكا كي احتيادي زيارني بلا مكان نسيك يا كيتو ها كردو ما تبع زلكو او ساعتي بين تن لسو ميزت يا بجدي خطان ازان فورتنايت هزار شوی به دسته و بیرش معنی چه او گیم موده که تازات و نوی ده کمباینه اتوان تحقیق کنه و بخوتن اصا باز لانه بینیم چین نو یاریکو بزنین لنو یاریکا چی گوره و چی نگوره و تحتیب تا نو یاریکو زر خواد آرگر جمعه ده و چو نو یاریکو چو ما تیم رمبل بو به 28 تاگان تن پیشان بم اره مکه که تیم رمبل ایمان تبیه ایمان تبیه برم تیم رمبل ای جمع باز لانه بین زور من ما با 16 سابسکرایب بوی اگر ام ویدیو بدل بوی و دارم لای خود شیری کی و پیروز بایی تن لیکن ببونی کرنوی مکتبو که که گل تاکم یادر مو سال سر کوتو ملا مکتبو و ایم از دور منم با شما زا سبسکرایب و اگرم ویدیو با دو لای خود شیری که لای بها و رکن با لایک و لایک ویدیو که و سبسکرایب چنال که وزنگو لکن که بیو همو ویدیو کن بگر نو پیب که
بابی نو سر ما بکە یەکێک لەو گەورەترین شت کە لە ما بکە گۆڕابی ئەویش ئەو شوێنی هاتو تۆ پێشتر هەبوو لە سیزنە کۆنەکان سیزنی یەک بوو دوو بوو شوێنەکە بوو لای جۆن جۆکشنەوە کۆمەڵێک خانو بوو بەڵام ئێستا هاتۆتەوە بەڕای من هەر ئەوەیە بەڵام بە شێوازێک ئەم چۆلەکە خوێنریە دانانیشە شوێن بە خۆی ناگرێ هاتۆتەوە بەڵام بە شێوازێکی زۆر زۆر جوانتر و ناوچەیەکی تایبەتیشان ئینک بۆی کردو یعنی ڕیفت زۆنێکی تایبەتەوە تاوەکوانی تر ئەویش ڕیفت زۆنەکەی تایبەت بە چییە پێشتر تیارەکەم کرد بۆ تاقیکردنەوە هەنێ ئەستێرە لە ئاسمان دروستە بێ هەنێ ئەستێرە لە عەرزەکە کەوتووە عفقەجاڵەتم هەنێ ئەستێرە لە عەرزەکە کەوتووە کە هەڵ یەگریت و ئەیشکێنی ئەستێرەکە چەکێک بەرەبێتەوە ئەوەش یعنی بە جلی لوتێکی زۆر زۆر باشی لێبێ گەروا بێ بۆ کات یاری ئەو ناوە بڕەبێ پێشتر جۆن جۆکسن کەم کەس زانوە ئێستا ئەتۆ لاچۆ کە دەنوک لە یینەکە مەگرە کامێرەکە خوێڕی دەنوک لە کامێرەکە ئەگرێ باسی چیمانە کرد باسی ئەستێرەکانمانە کرد بە جودی ئەگەر وا بێ سەیریکە ناوچەکەی پڕپڕە بێ لە لوور ئەم برادەرەکە جێوە خۆی ناگرێ هەڵی کرمیتێ جەما سەیریکەن بابتان تاقیکەمەوە ئاوا چەکێک لە ئاسمان ماشەڵڵا ماشەڵڵا ئیش دەکا مەستەر میر ئیش دەکا تێیت خوای گیان شتێکی باشتر والله ممنونم والله خوای گە زۆر ممنونم کاکا ئەمە گۆڕانکاری ماپەکە بوو تر ئەمە پێویست ناکات سەیری ئەمانەکان ئەم برادەرەش کرمیتێ هەر یەکەم جار لێرە بوو ئێستا شۆتا ئەوێ بۆخۆتان نزانی کرمەکە چۆن گەورەیە والحاصل جەماعەت ئەمە گۆڕانکاری ماپەکە بوو بەس با ئینەکە هەوڵێن بۆتان بدۆزمەوە اینجا پێشوانتان بم تۆ بەسڵە میرەوە ئەوانەت بۆ تەرتیب بکە وەکو گوتم جەماعەت زۆرمانەمە بۆ 16000 سابسکرایب بوو یەگەر ڤیدیۆکەت بەدڵ بوو لای خۆت ڤیدیۆکە شێیر کەی و لایکی ڤیدیۆکەی زۆر زۆر مەمنونین و تانک یو ڤێری ماچ فۆر ئایس بە دەردی کابراوتی ئەمێ ئەوە باونسەر تخوا وەختی خوێندنی ئێستا بەخوا خوێڕیە ئەوەی مە قەت ناخوێنێ زانێ ڤیدیۆیەی تە دەست کردە بە خوێندن نازان باونسەرمتان زان باونسەری لێنیە باونسەر قرآن ایشی خویا کا مستر بین ایشی خویا کا و مستشکاکیش تلفون اکا کورا بیرم چو بیرم چو جماعت باپیه تان بلیم کورا اوام هر بیر نبو شیطان بنا احلاد بیو اللہ ایشکا ایک تلفونی که بیرم کوتو کاکا جان قومبل نو یکا بوی وتم ناوی ابدیتا که بنا ناوی مستر بیر چونگا لم ابدیتا ایم اسیج لصای نواتی کم کراواتو بو کنترول خوطا نزان کمپیتر الله فقیر خوی خیاری راتو بوز عکاو یه مجوالیاتو اوی کمپیتر پێشتر ئەی مەسیس نە بخۆ تان نزان ئێستاش ئەی مەسیس لە کۆنسول لە سایە بڵێ 90 دەتوانم بڵێم کەم کراوەتەوە پێشتر هەر ئیپی کەم یەکردەوە بەس ئێوە ئاگاتان لێ نەبوو هەتا هەموو ئەپدەیتێک و ئەی مەسیستی کۆنترۆڵی کەمە کردەوە ئێوە بڵێ ئاگاتان لێ نەبوو چونگە یوتوبەرێکی زۆر گەورە پۆستی کرد لەسەریم خوێندەوە ئەم برادەرە جێ بەخۆی ناگرێ بەڵام ئێستا بڵێ باخۆی ئیپیک دوێنێ پۆستی کرد لە سایە 90 ئەی مەسیس کەم کراوەتەوە تر نازان بەتەمایەوە زام هەنەی هێڵێ یان ترەوە ئیپی خۆیە زانێ بس باز بخو اولا بیا خوش که اقا نجات ما بوله و یرد وارد و قور را بس زایت خواه و باونسری خیاریش منه ندازی و من جماعت و الحاصل با فیدیو که زور دو ما شا الله برم و تیه ده قرآنی شی خویده که و قرآنی شی خویده که جماعت با فیدیو که زور دو دو دریش نبه بلیر کتایی ببینین زور سپاس که تایه سال گلمان مهوی اگر تایه سال گلمان مهوی بنسا هاشتاگ اپدیت اکی مستر میت بشرف زور زخمه بنسا هاشتاگ اپدیت اکی مستر میت یوا دارم ویدیو کتام بردل بروه هیچ سک منا مالا کتایی ام خیران جای بخوی نگلم ویدیو ها هیچ سک منا مالا کتایی هر رخ نو پیجنه لکن دو منسا دا ویدیو کتی دو خصوصا نو کتی ریکن